تۆ دێیتەوە. شەمەندەفەرێکی دی بەسەر سیەکانی چاوەڕوانیدا تێناپەڕم. ئێوارەیەک تۆ جانتاکەت لە شان دەنێیت و لە دەرگام دەدەیتەوە. من و تۆ وا ڕاهاتووین بمرین و لەپڕ زیندوو ببینەوە. کێ لە خۆ هەتا سەر دووری لە لا ئازیز بووە؟ ئەوانەی کە ڕۆشن و نەگەڕانەوە لەو ڕێگەیە بە بەرچاوی لۆمەوە شکان، دڵێکیان نەبوو پێیان بڵێ گەڕانەوە دەلالترین سەفەرە ئەگەر لە ڕق گەڕێی. تۆ هەر دێیتەوە. چیتر حەوسڵەی ئەو گۆرانیانەت نییە کە ڕۆژی سەدجار بە بەر خۆت دەیڵێیتەوە. ئێستە سەرقاڵی خوێندنەوەی ئەو کتێبانەی تا فێربی ڕێگا دوورەکان بانگا وردەکانە نزیک کەیتەوە. ئەوانەی تیشکی بێگوناهی لە نێو چاوانم هەڵدێ تۆ دێیتەوە. دڵنیام سپێدەیەک قاوەکەت بەبێ من ناخۆیتەوە. وەلێ وەلێ هەر سوورم لەوەی لە یەک نەچین. ئەو شەوانەی تۆ لە ئەستێرە دەڕواری و منیش لە دەریا، کە تۆ گۆرانی دەڵێیت و منیش بێدەنگ، کە من لە تەک تۆ هەرامە و تۆش گەرەکتە دڵم بخەیتەوە سینەت. ئاخر ئاخر زۆر جار لە یەک نەچوون ڕۆح دەخاتەوە بەر مردن. من و تۆ هێندەمان بەسە لە یەک بچین کە ڕازی لە یەک ناچین.